صوتنا بخير خزاني عزيز لوانيكي تري زمان و ادبي كردي بولي انزادا لبشي ادب باز لان هنده جوتي بخشان دكين انجراني ما باسي اندكين كرتا سيروك شانوگاري كردي بدين مفزاني سرطا كرتا سيروك چيه سيروك لأدبي جيهان لا علاقي زور كونو لقلبي حقاياتي فولكلوري و افسانه و داستان و سيروكي گياندارن دردد کرد بلام كرتا سيروك و زورك يسر بخول لصده 19 هم داستر لصد دستي اگر آلان پوگي دیما پوسون و چیخوف قلبی خوی ورگتوا کتا سیرو بگشتی دو جورا اوانیش چیروکی بنیادگری یا خود ترکیبی شی پیدالن هر و هجور دومیان چیروکی شکری یا خود تعدلی شی پیدالن هد یکلم دو جورا سیما و منارسی طیبت خوی هیا ملا مشوی که گشتی کتا سیرو لم لگزان پیگدد کس کت روداو هر و هشوین امانا لگزکانی پیکنانی کتا سیروکن لادبی کوتی جواب کوه دبی نت و کانی دیکارا کازی کوتا چیروک بود چیروکی ملی و افسانه داستان دست او. بالا ما کوچولی کی ادبی سر با خود استادی بیسم سری هلا او نشونمای خوی کردی و. اگر سی بیرون جواب سری رسیده کم کوتا چیروکی کردی اخو کی و کامه و کی بلاب تو. بالا ما زور بیت و جرآن سر او کوکن که کم چیروک که کم کوتا چیروک اوی فواد تمویم که لج مردو بوز مرسی گوواری روزی کرد. لە ساڵی 1913دا لە ژێرناو نیشانی شەویشدا بڵاوی کردێتەوە هەروەها لە ژمارە سێدا چیرۆکێکی دیکە بە ناوی کەندی بڵاو کردێتەوە دوای ئەمە چیرۆکی لە خۆمای جەمیل سایبێت کە لە ساڵی 1925 لە ڕۆژنامەی ژیانەوە بڵاو کراوەتەوە نمونەیەک لە کورتە چیرۆک شەویش کوڕی شوانەکەیە مخۆ دە ساڵیە زارۆکە بەڵێ پرچا بێوی گریە شویش دیا خونه دیا لبنو بلنگرازا خد تشتکی وان تونینه تنه متک شویش بو او جی پیرک بو شویش جاد نبال ویده چه دل متخو هنک دکر ام چی رو که وینه جیانی کوروری شوانه که کود خطر بو که بچاو کرباو که که پیرو مداله که ده سالان پیکاتوه نوی شویشه اکر کتا چیروکه که بسر زراوی خومن و کرمانجی خوارو ور بیارین خود بخین اصر شوزاری کرمانجی خوارو دلانجی باز لوه دکت روشی کم باو که پیرکه نخوباو که پیر نخوش دکویتو نتوانه بچه تلای مرکن و نسبیه که گوند به نخوشکه ده زنه تو دید شویش ده بات مالی خوین و تا کوری پیو نخوشکه خوادنی ده ده ته و هنده که خوادنیش باو باو که ده نرد رس خوی کوری خوشی ده نرد و رس خوی کوری واتا پیو رشت بیکا کورکی خوی کنه رس خوی رای ده نرد و رای ده سپید لباتی باو که شویش لاتی پیو نخوشکه بچه ده بولای مرکن تا ده نخوشکه چک ده بیتا و شانوگری زنسیه شانوگری بر همه یکی درامیه با اون نسرا و لسه شانو پیشکش بکرد اکترکن دوری کسانی نو شانوگری که دگیرن و پیناسی شانوگری کنتی شانوگری لیونان یکم بود لبون این یکن در پیشکشن کتوه شانوگری او صاحب شعر بود شانوگری کنی او صاحب شعر بود و شانوی نیم گراوی نمچه بازنی در پیشانیان دو دوی یونان یکن رومان یکن پرین به شانوگری دو لساخه نارد از منی لاتینی بسه نوسین در زلبو و شانوگری خره خزمتی اینو لگزی درامه لزور یاری ملین و قدر دهیوک و میرو آشوان آغا و آغانه یکم درامه کردی اوی که عبدالرحیمی حکاری لسال 1890 و 1958 بناوی ممی اعلان نسیرتی و لجمار پانزی گووری جینی سال 1919 دا بلاو کراواتو کردی پتی بزنیم چیه؟ کردی پتی زمانی کردی هل سرطه نوسینی و کتی بوشه کاریگری زمانی دروسی و پتایبتی زمانی عربی بازانه و شود ساجه عربی لکردی بکر دهاتن و الی حتی بودن هر دارشتینی رزمانی بکردی دمه و دنن زورینی و شکن عربی بون اگر چاره که خیره به نوسینکن روشنامه کردستان و روشی کرد و روشی کردستان و چند روشنامه اکتری اصدانه در بگیرین او راسی من بوده دکره کلم کاتیه تنها زمانه که من تنها به نو کردی با یا خود دارشنه چی کردی در با بلام نگل او در زور بی او در ساج و نوسینانه بکردتون زمان اوشه عربی بونه یا خوشه فرسی تیقل بود مدرسان دوی حتین انگلیز با که دوی حتین انگلیز با عراق و کردستان خواهین در سلات اکیزار بوده دکی بالای حبول پاکنوی زمانی کردی حتین مجلسان بخوی کرد نبود
بەڵام دەورێکی باڵای هەبوو لە پاکردنەوەی زمانی کوردی لەوانە سەرەتا لە بەغدا چەند کارێکی دووە بۆ پاکردنەوەی زمانی کوردی لە وشەی بێگانە و هێنانەوەی بۆ سەر کوردی پەتی. یەکێک لە کارەکانی لە سەرەتا لە بەغدا ڕۆژنامەی تێگەشتنی ڕاستی دەرکرد، پاشان لە سلێمانی ڕۆژنامەی پێشکەوتنی دەرکرد. مێرجەسۆن خۆی کوردیەکی باشی دەزانی و زۆر بەرهەمی ڕاستەوخۆی لە ئینگلیزی و کردووە بە کوردی و لە ڕۆژنامەی پێشکەوتندا بڵاوی کردێتەوە، واتە ساڵای ئەوەی بۆ خۆی کردنەوە. بەڵام کوردیەکەی زۆر باش زانیوە، چەند بەرهەمێکی لە ئینگلیزیەوە تەرجمە کردووە و گێڕانی بۆ کردو خستە تێسا زمانی کوردی و بەمەش خزمەتێکی باشی بە کتێبخانەی کوردی کردووە. مێرجەسۆن یەکێک لە کارەکانی تری بۆ پاکردنەوەی زمانی کوردی ئەو بوو هەوڵی دا زمانی کوردی لە وشەی بیانی پاک بکاتەوە بۆ مەبەستە نووسەرانی هاندا کوردی پەتی بە کوردی پەتی بنووسن و پێشبڕکێیەکی ئەنجامدا. واتە مێرجەسۆن هانی نووسەرەکانی دەدا بۆی کوردی پەتی بنووسن بۆ ئەوەی زیاتر هانیان بدات و زیاتر یارمەتیان بدا هەستا بە ئەنجامدانی پێشبڕکێیەك لە نێوان نووسەرە کوردەکاندا بۆ ئەوەی بزانین کانیان بە کوردی پەتی دەنووسن. کەسێ کەسی خەڵات کردن دوای ئەوەی کە نووسینەکانی وەرگرتەوە سێ کەسی خەڵات کردن. یەکەم کەسیان شێخ نووس شێخ ساڵح بوو بە شێعری جووت و گا شتێکی چاکە، هەروەها دووەمیان زەکی سایب بوو بە بەخشانی چروک، سێمیشیان پلەی سێمیشیان بۆ جەمیل سایب بوو بە بەخشانی ڕۆژەوە بوونێک. هەرسێک لە نووسینەکانی لە ژمارە سی و ڤادی پێشکەوتندا بڵاوکرانەوە. حەسەن حوسێنی موکریانی کە زمانزان و دیرۆکنووس و هونەرمەندێکی گەورەی کورد بوو، ساڵی 1915 لە حەلەب چاپخانەیەکی کرد و لە ساڵی 1926 هێنایەوە ڕواندز. دەستی کرد بە بڵاوکردنەوەی کتێب و ڕۆژنامەی دەستی کرد بڵاوکردنەوەی کتێب و هەروەها ڕۆژنامەی زاری کرمانجیشی دەرکرد. لە ساڵی 1926 بۆ 1932 24 ژمارەی لێ دەرچوو. پختەی بازەوەی لەمانەیدا باسمان کرد، وتمان کورتە چیرۆک وەکو جۆرێکی سەربەخۆ لە سەدەی 19هەمدا لەسەر دەستی ئەگار ئالان پۆگی و دیمۆپۆسان و چیخۆف قالبی هونەری وەرگرتووە. ئەوە باسمان لەوە کرد کورتە چیرۆک بە شێوەیەکی گشتی دوو جۆرە، ئەوانیش چیرۆکی بنیادگەر و چیرۆکی شیکاری. هەروەها وتمان زۆربەی توێژەران لەسەرەوە کۆکن کە یەکەم کورتە چیرۆک ئەوەی فواد تەمۆیە کە لە ژمارە دوو بۆ ژمارە سێی گۆڤاری ڕۆژی کورد لە ساڵی 1913 لە ژێرناونیشانی شەویشدا بڵاوکرا. هەروەها چیرۆکەشمان خستە ڕوو. باسمان لەوە کرد شانۆگەری بەرهەمێکی دامی و بۆ نووسراوە لەسەر شانۆک پێشکەش بکرێت. هەروەها وتمان کۆتنی شانۆگەری لای یۆنانیەکان بوو و لە بۆنە ئاینیەکاندا پێشکەشیان کردووە. باسمان لەوە کرد مێرجەسۆن کە دوای هاتنی ئینگلیز بۆ عێراق و کوردستان خاوەن سڵاتێکی زۆر بۆ دەورێکی باڵای هەبووە لە پاکردنەوەی زمانی کوردی. سوپاس بۆ گوێگرتنتان، یەکتر خواتان لەگەڵ سەرکەوتوو بن.